ما مصطفى جهان چون گیانی دزدا نهمی وردکاری رداوی گیانی دزدانه گمانه بکی ما مصطفى شوی پنجشنبه رابردو رداوی کی هاتو چوک سوتانی اتومبیل کو شوفر کی بو هموانی هجاند بتایبات کوترا او کسیلنی اتومبیل کی دا سوتاو دز بجه گیانی سپار ما مصطفى جهانی نونری ما مصطفى وانه بیش بوا مامۆستا جیهان لە ڕێگەی گوندی هەڤینکای ناوچەی بارزان و لە درەنگانێکی شەودا بەبێ ئەوەی ئۆتۆمبیلەکەی پێکدادانی هەبێ لەگەڵ هیچ ئۆتۆمبیلێکی تر و خۆی بدات بە هیچ بەربەستێکدا دوای وەرگەڕانی دەسووتێت هەر بۆیە شێوازی ڕووداوەکە بۆ جێگەی گومان و دوودڵی لەوەی یانە دەستدانی مامۆستا و نوێنەری وانەبێژانی هەولێر بە ئەنقەست بووبێت هەواڵی کۆچی مامۆستا گەنجەکە هەمووانی دڵتەنگ و غەمبار کرد بەڵام هەرزوو گومانەکان لە تۆڕە کۆمەڵایەتیەکان تۆختر بوونەوە کاتێک بینرا کە مامۆستا جیهان چەند کاژمێرێک پێش گیان لەدەستدانی چەندان پۆستی لەبارەی مردنی خۆیەوە کردووە بەڵام لە حەقیقەتدا چێ لێرە ڕۆحی پیر بووە تکایە دەستی خۆتان بڵنکەن چێ لێرە بێئومێدە پۆستەکانی مامۆستا جیهان بە خێرایی تۆڕە کۆمەڵایەتیەکان و میدیاکانی تەنی مامۆستا پێشتر یەک ساڵ و نیو بوو هیچ پۆستێکی لە ناو فەیسبووکی خۆی نەکرده بوو بەڵام ڕۆژێک پێش ڕووداوەکە بە دیاریکراوی بە چوار پۆست بە ڕوونی باسی لە مردنەکەی خۆی کرده بوو وەکو ئەوەی پێی وترابێت چۆن و کەی و بە چی دەمرێت جیهانی جوانەمەرێک لە پۆستەکانیدا ڕووی لە باوکی کۆچکردووی کردووە کە پێش چەند ساڵێک وەفاتی کردووە و نووسیویەتی بابیان منیش بەرەو لای تۆ هەنگاو هەڵەگرم و نزیک بوومەتەوە جگە لە دانانی چوار پۆستی تر لەسەر مردن و وادەی یان دەرچوونی هەرچەندە لەو پۆستانەدا جیهان دەڵێت کە دوای مردنی با کەس تۆمەتبار نەکرێت و تەنها بڕیاری خۆیەتی و ماندوو بووە لە ژیان بەڵام گومانەکان چڕ بوونەوە کاتێک ئەکاونتێک کە وا دەردەکەوێت خوشکی جیهان بووبێت لە کۆمێنتێکدا لەسەر پۆستەکانی نووسی بووی کە هۆکاری مردنی خوشکەکەیان زاواکەیانە واتە هاوسەری جیهان خوشکی مامۆستا جیهان تەنها نووسیویەتی محەممەد تۆ هۆکار بوویت و هەمووشت ئاشکرا دەکەم بە ئاشکرا دەڵێم کە چی بووە جگەلەوە نووسی بووی خوشکەکەم ماوەیەکە کێشەی هەیە و منداڵەکانیان لێ سەندۆتەوە و لەبەر ئەوەش ویستوویەتی خۆی گرفتەکانی چارەسەر بکات بە پێی زانیاریەکان هاوسەر و دوو منداڵەکەی مامۆستا جیهان تەها لە دەرەوەی وڵاتن و ماوەیەکە دوورن لە یەک و بە پێی زانیاریە سەرەتاییەکان کێشەی خێزانیان هەبووە دوو ڕۆژ بەسەر مردنیدا تێپەڕیوە هێشتا پۆلیس و لایەنە ئەمنیەکانی هەولێر هیچیان لەسەر گیانە دەستدانی مامۆستا جیهان نەوتووە و وەک ئەوەی هەر ڕووداوێکی ئاسایی هاتوو چۆ بووە بەڵام تەنها وەرگەڕانی ئۆتۆمبیلەکەی لە شوێنێکی ئاساییدا و دەستبەجێ سوتان و گیان دەرچوونی لای خەڵک بووە گومانێکی گەورە لەگەڵ ئەو هەموو هاوسۆزیەی بۆ گیان سپارنەکە هەبوو بەتایبەتر کە مامۆستا جیهان مامۆستایەکی دەرچووی دانەمەزراو و نوێنەری مامۆستایانی وانە بێژیش بووە